کۆماری ئیسلامی و دەستهەڵگرتنی ملیۆنی خوێندکاران لە خوێندن. لە حاڵێکدا کە لە زۆربەی وڵاتانی جیهان نەخوێندەواری لە ناوچووە، لە حکومەتی کۆماری ئیسلامیدا ئامارەکانی دەستهەڵگرتن لە خوێندن کە لەلایەن خودی بەرپرسانی حکومەتیەوە بڵاوکراوەتەوە نیشانی دەدات کە یەک لەسەر سێی خوێندکاران بەهۆی کۆرۆنا، نەبوونی پێداویستی بۆ ئامۆزشی ئانلاین، نەبوونی معەلم و مەدرەسە، ناچار بوون دەست لە خوێندن هەڵبگرن. ئامارەکانی ڕژیمەوە نیشان دەدەن کە لە ساڵی 1400 3 میلیۆن خوێندکار لە چەرخەی خوێندن چوونەتە دەرێ. هەژاری لە ناوچوونی بنەماڵە، ئیعتیاد بە ئەلکۆڵ و مادەی هۆشبەر، منداڵ ئازاری، پێویستی بە داهاتی کاری منداڵ و خۆنەگرتنی منداڵ، لە دەستدانی بنەماڵە بەهۆی ڕووداوەکان و نەخۆشی لە زومرەی ئەو هۆکارانن کە منداڵێکی خوێندەواری مەدرەسە دەکەنە منداڵێکی بێسەرپەنای سەرشەقام و کار. لە مەدرسە دەوڵەتەکاندا بە شێوەی فەرمی نابێت پول لە خوێندکاران وەربگیرێت، بەڵام بنەماڵەکان ناچار دەکرێن تا لە ژێرناوی بەشداری نەتەوەی و یارمەتیدانی مەدرسە 2-3 میلیۆن تمن بدەن. ئەم بڕەپارەیە لە پەنا هەموو خەرجیەکانی دیکەی خوێندنی ڕۆڵەکانیان بۆ بنەماڵە هەژارەکان قورسە. لە پاڵ ئەو هۆکارانە کە باسکرا، هۆکاری دیکەش بۆ دەست لە خوێندن هەڵگرتنی منداڵان و تازە لاوان بوونی هەیە. سیستمی خوێندنی ئاینی و دواکەوتووی مەدرسەکان دژایەتی و دژمنایەتی لەگەڵ زانست و پێشکەوتن، ڕێگری لە دەست ڕاگەیشتن بە ئینتەرنێتی هەرزان یان خۆڕایی و فێربوونی زمانی دایکی، دەخاڵەتی ئاخوندەکان و دەستگای مەسەب لە کاروباری دەرس و تەنانەت ئیدارە و بەڕێوەبردنی مەدرسەکان خوێندکاران زیاتر لە ڕابرد و لە مەدرسە بێزار دەکات. کچانی بنەماڵە کەم داهات و هەژارەکان بەشێک لەو منداڵانن کە دەست لە خوێندن هەڵدەگرن. کچان ئەگەر نەچنە ناو بازاری کاریشەوە بەهۆی هەژاری و دەستکورتی بنەماڵەکانیان بە پێچەوانەی خواستی خۆیان لە تەمەنی کەمدا بەشوو دەدرێن. لە پاڵتەواوی بێمافی و بێبەشێکان لە ئێرانی ژێر دەسەڵاتی کۆماری ئیسلامی، هاوسەرگیری کچانی کەمتەمەن شەرعی و یاساییە. بەڵام ئەگەر دەرسە خۆرافیەکانیان کاریگەر نەبێت و سیاسەتی بەسیجگیری بێ ئاکان بمێنێتەوە و کردەوەی سەرکوتگەرانە و جاسووسیش کارساز نەبێت، ئەو کات بە شێوەی بەرین و هەرزان مادەی هۆشبەر دەخرێتە بەردەستی منداڵان و تازەلاوان. بڵاوکردنەوەی سیستماتیکی مادە هۆشبەرەکان لەلایەن دەست و پەیوەندەکانی ڕژیم لە مەدرسەکاندا لەسەر بەستێنی نەهامەتیە بەرینە کۆمەڵایەتیەکان بۆتە ڕێگا خۆشکەری گیرۆدەبوونی تازەلاوان بە مادەی هۆشبەر. ئەوە یانی ئیعتیاد بە مادەی هۆشبەر و بەدوای ئەودا دەستهەڵگرتن لە خوێندن. راپۆرتی دڵتەزێنی هەواڵنێری مەوج لە ژمارەی ملیۆنی دەستهەڵگرتنی خوێندکاران لە خوێندن بەڵگەیەکی ڕوون و ئاشکرای نابەرپەرسبوونی حاکمانی دز و گەندەڵی کۆماری ئیسلامیەکە تەنانەت توانایی دابینکردنی معەلم و مەدرسە، کەرەستەی ئەلکترۆنیکی وەکو تەبلێت، هێڵی تەلەفۆن و ئینتەرنێتی هەرزان و خۆڕایی بۆ ملیۆنان خوێندکار نییە. بەپێی راپۆرتی هەواڵنێری کۆمەڵایەتی سایتی مەوج، بەڕێوەچوونی سیاسەتی کۆنترۆڵی جەمعیەت بووە هۆی ئەوەی کە ژمارەی خوێندکارانی ئێران لە 18 میلیۆن کەس لە دەیەی 60 بۆ 14 میلیۆن و 500 هەزار کەس لە ساڵی ڕابردوو بێتە خوارێ. ئەمە لە حاڵێکدایە کە بە پێڕاگەیاندنی سازمانی سەبتی ئەحوالی ئێران ژمارەی خوێندکاران دەبێت نزیکەی 15 میلیۆن و 500 کەس بێت. ناونووسی و بەشداری نەکردنی بەشێکی ئەم خوێندکارانە لە مەدرسە لەلایەن بنەماڵەکانەوە بووە هۆی ئەوەی کە بەراورد بکرێت کە لە قۆناغی کۆرۆنایی یەک ساڵی ڕابردوودا زیاتر لە 1 میلیۆن خوێندکار خوازیان لە خوێندن هێنابێت. بەڵام ئەمانە تەنیا شۆکی سەرچاوەگرتوو لە بڵاوبوونەوەی هەواڵی واز لە خوێندن هێنانی خوێندکارانی ئێران نییە. ئەو ئامارانەی کە لە ساڵی 90 بڵاوکرانەوە ئاماژە بەوە دەکەن کە 7 میلیۆن و 135 هەزار خوێندکار وازیان لە خوێندن هێناوە. لەو ساڵەدا بەلەبەر چاوگرتنی راپۆرتەکانی ناوەندی ئاماری ئێران 19 میلیۆن و 435 هەزار کەس لە تەمەنی 7 بۆ 19 ساڵ بوون و دەبوایە خوێندنیان لە مەدرسەکاندا درێژە پێدابایە. بەڵام پتر لە 7 میلیۆن و 135 هەزار کەس بە هۆکاری جۆراوجۆر نەیانتوانیوە درێژە بە خوێندن بدەن. بەواتایەک زیاتر لە 37 لە سەدی خوێندکارانی ئێرانی ناچار بوون واز لە خوێندن بێن. کۆماری ئیسلامی زۆرێک لە معەلیمانی خستۆتە بەندیخانە.
لکار دوری خستونتەوە و تەنانەت بەشێکیانی ئەعدام کردووە و جەمعیەتی بەرینی معلمانی شەریف و زەحمەتکێشی لەگەڵ هەژاری و بێمافی بەڕۆڕوو کردوێتەوە. ئامارەکانی دەست لە خوێندن هەڵگرتنی منداڵان و تازەلاوان بەتایبەت لە ناوچە بێبەش و هەژارەکانی ئێران کارنامەی نەنگینی دەسەڵاتی کۆنەپەرستی ئیسلامی نیشان دەدەن کە ملیاردها دلار خەرجی ناوەند و شوێنە ئاینەکان و پەروەردەی تەڵەبە و ئاخوندەکان دەکات و بەشێکی زۆر لە خەڵکی ئێرانیان ناچار کردووە تا واز لە خوێندن بهێنن.